کمیسیونی بالای سر بخوی هەڵبژاردنەکانی عراق بڕیاری دا کە بۆ هەڵبژاردنەکانی داهاتووی هەرێمی کوردستان جیاکردنەوەی دەنگەکان لە بنکەکانی هەڵبژاردن ئەنجام نەدرێت بەڵکو هەموو سندوقەکان کۆ بکرێتەوە و لە چەند بنکەیەکدا دەنگەکان جیا بکرێتەوە. بەپێی بڕیارێکی ئەنجومەنی کۆمیسیاران ئەو سندوقانەی کە لە ناو وێزگەکانی دەنگدانن لە ناو وێزگەکان وەچی جاری جاران هەژمارکردن و جیاکردنەوەی بۆ ناکرێت بەڵکو هەموو ئەو سندوقانە لە هەموو شار و شارۆچکە و گوندەکان کۆ دەکرێتەوە لە یەک تا سێ بنکەی هەژمارکردنی دەنگدەران کۆ دەکرێنەوە لەوێ هەژمارکردنی بۆ دەکرێتن. تەبان ئەوەش چەندین گرفتی لێ دەکەیتەوە. ئەو بڕیاری کۆمیسیۆنش کاردانەوەی جیای لێنان پەرلەمانی کوردستان و قانونی ناسان و ئەندامانی پەرلەمان لێککەوتەوە و لەو چۆرچەوەیدا پەرلەمانی کوردستان بەنامەیەک داوا لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق دەکات کە قانون جێبەجێ بکات. هەرۆک داوا لە کۆمیسیۆن دەکات کە ماددەی شەش لە قانونی هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان جێبەجێ بکات کە تێیدە بەڕوونی هاتووە کە مەرجە هەژمارکردن و جیاکردنەوەی دەنگەکان لە ناوەندەکانی دەنگدان بێت. هە لەو چۆرچەوەیدا ئەندامێکی پەرلەمانی کوردستان لە دادگا تانە لەو بڕیارە دەدات و سکاڵەش لەسەر کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان تۆمار دەکات. ئامانجی دانانی ما لەو مادەی شەشی قانونەکە ئەوە بکەوە مەترسی گۆڕینی سندوق هەیە لە کاتی گواستنەوەدا جگەلەوە هەندێک زانیۆنەری کیانە سیاسیەکان دەردەکرێت جگەلەوەش داری وانیۆنەری کیانە سیاسیەکە تەنها فریای نووسینی دەنگی خۆی دەکەوێت نەک نووسینی دەنگی لایەنەکانیکە. بەڵام ئەما هەموو ئەو مەخاوفانەی دەڕەواندەوە. بەڵام بەداخەوە ئێستا کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بابڵێن بە نووسراوی ژمارە 96 لە کۆنووسی ژمارە 4یاندا ڕێنماییەکی دەرکردووە کە داوا دەکات لە مەرکەزی محافظەکان چەند شوێنێک ئامادە بکرێت هەموو سندوقەکان بێتەوە فەرز و عەدی ئەسواتەکان لەوێ بکرێت کە لە کاتێکە ئەمە پێچەوانی ڕاستەوخۆی ماددە شەشی یاسای هەڵبژاردنەکانە. هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان وا بڕیارە لە 21 نوەی ئەمساڵ بەڕێوە بچێت و ڕۆژ لە دوای ڕۆژ لەو بەروارە نزیک دەبینەوە. گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستانیش هەڵکشان و داکشانی تێکەوتووە لەو بارەیەوە. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق بڕیارە دەردەکات کە پێچەوانەی قانونی هەڵبژاردنەکانی هەرێمی کوردستانە. لەو چارچێوەشدا پەرلەمانی کوردستان داوا لە کۆمیسیۆن دەکات کە قانون جێبەجێ بکات. لەو نێوەندەشدا ئەو بڕیارە بە هەڵوەسراوی ماوەتەوە و پسپۆڕانی هەڵبژاردنش ئەوە دەخەنە ڕوو کە جێبەجێکردنی ئەو بڕیارە ئاسەنگ بۆ هەڵبژاردنەکانی داهاتووی هەرێمی کوردستان دروست دەکات. سیرۆحسێن، کەناڵی کورسات، هەولێر.